لە ساڵێدی ئازادکردنی ناحیەی گوڵاڵەدا و بامەدبوونی مەحموود سەنگاوی و شێرکۆمیرۆی سەندامانی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان و قایمقامی قەزای خانەقین ڕێوڕەسمێکی شایستە بۆ یادە لە ناحیەکە بەڕێوچوو. ڕێوڕەسمەکە بەلابردنی پەردە لە سەر وێنەی شەهید حوسێن مەنسوور دەستی پێکردو و چەندین چالاکی و نەری جۆرە و جۆر ئەنجام درا کە گوزارشتیان لە جانفیدای و قارمانێتی هێزەکانی پێشمەرگە دەکرد. شاری گوڵاڵە شاری پێکەوە ژیانی عەرەب و کورد و تورکمان و هەموو کەمەنەتەوەیەتەکان لە دووەم ساڵ ڕۆژی کۆنتڕۆڵکردنەوەی ناحیەی گوڵاڵە لەلایەن هێزەکانی پێشمەرگەی کوردستانەوە و لە مەراسیمێکی تایبەتدا و بە ئامادەبوونی هەرێک لە مەحموود سەنگاوی و شێرکۆ میرۆیس ئەندامانی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان و قایمقامی قەزای خانەقین و ژمارەیەکی زۆر لە لێپرستاوانی حزبی و حکومی و سەربازی چەندین چالاکی جۆراوجۆر ئەنجام دران. سەرەتای چالاکیەکانیش بە پەردەلادان لەسەر وێنەی شەهید حوسێن مەنسوور و دواتریش لە پیشایانگایەکدا وێنەی سەر جەمشەهیدانی جەنگی دژ بە تیرۆریستانی داعش لە ناحیەکە نمایش کرا و چەندین شانۆگەری و پارچە شەعر خوێندرانەوە و دەیان فەرماندە و ئەفسەری بەشداربووی شەڕەکانیش خەڵاتی ڕێزلێنانیان بەسەردا دابەش کرا. هەر بەو یادەشەوە سەر جەمپێکاتەکانی ناحیەکە خۆشحاڵی خۆیان دەردەبڕی و ستایشی قارەمانانەی هێزەکانی پێشمەرگە و ڕۆڵی گرنگی یەکێتی نیشتیمانی کوردستانیان دەکرد لە کۆنتڕۆڵکردنەوەی ناوچەکەیاندا. ما وەکو هاوڵاتانی شاری گوڵاڵەی خۆشەویست ئەمڕۆ زۆر پێخۆشحاڵین بە ئەمە ماوەی دو ساڵە ڕزگارکردنی شاری گوڵاڵەی خۆشەویست. ئەوش بە توانای هێز و برادەرانی پێشمەرگە بە تایبەتی شەهیدانی یەکێتی نیشتیمانی کوردستان لە شارەکە ئیتیحاد وەتەنی جەلەولادا یەکێتی نیشتیمانی کوردستان زۆترین شەهیدیدا لە ناحیەکەی ئێمە. ئەم ئازادیی کە ئێستا ئێمە کورد و عەرەب و تورکمانەکان گەڕاویونەتەوە سەر زیەدی خۆمان و جارێکی تر هەوڵی ئاوادانکردنەوە دەدەین بێگومان بەرهەمی خوێنی شەهیدەکانە. كل القوات الكرديه الموجوده بجلولا سباسي و هيزا كرديان دكين كلا ناحي قلاله دانو لا ماوي شر تيرورستان دا عجدا خوني خوين رشت بوي كاجاري كتير ناحي كي اما ئازاد بکەنەوە. هەر لە یادەشدا مەحموود سەنگاوی ئەندامی مەکتەبی سیاسی یەکێتی نیشتیمانی کوردستان ڕایگەیاند لە پێناو سەر و ماڵی سەر جەمپێکاتەکان و ئەم ناوچە کوردستانیە سەدان شەهید و قوربانیمان بۆ داوە یەکێتی نیشتیمانی کوردستانیش وەک حزبێکی تێکۆشەر و خاوەن شەهید گەورەترین ڕۆڵی بینی لە ئازادکردنەوەی ناوچەکەدا. هەر بۆیە جارێکی تر ڕێگە نادەین ئەم ناوچە کوردستانیە و دانیشتوانەکەی بکەونە ژێر دەستی هیچ گروپ و هێزێکی تر جگە لە هێزەکانی پێشمەرگەی کوردستان. دیارە ئەم ڕۆژە ڕۆژێکی مێژوویە لەم شارە لەبەرەوە لەم ڕۆژات ڕاستە قوربانیمان زۆردا، بەڵام شانازیەکی زۆرەکەین کە یەکەم شارە کەیساکە 10,000 ماڵی بۆ گەڕاوەتەوە، یەکەم شارە کە مزگەوتەکانی ئاوەدانە، یەکەم شارە کە حسینیەکانی ئاوەدانە دوای شەڕ، یەکەم شارە کە پێکەوە هەموو نەتەوەکان و هەموو بیر و بۆچوونەکان پێکەوە ئاژین بەبێ ئەوەی ئاژاوە و کێشەیان هەبێت. ئێمە وەکو یەکێتی نیشتیمانی کوردستان بڕوامان بە پێکەوە ژیان هەیە. دوو ساڵ لەمەوبەر تیرۆریستانی داعش بە پلان و مەرامەگڵاوەکانیان ویستیان بە خاپوورکردنی ماڵ و مولکی هاوڵاتیان ئەم ناحیە کۆنتڕۆڵ بکەن، بەڵام هەردوو هێزەکانی پێشمەرگەی کوردستان بە خوێنی گەشی 169 پێشمەرگەی قارەمان ئەم ناحیەیان کۆنتڕۆڵ کردو لە ئێساشدا ژیانی ئازادانیان بۆ سەر جەمپێکاتەکانی گەڕاندۆتەوە. لە ناحیەی گوڵاڵەوە دڵنیا مەحموود، کەناڵی ئاسمانی کەرکووک.